عەبۆ. دە فەرموو فەرموو کاکە ڕەوف. لە مایەی. ئەرێ لە قابیلە شوێن. سلام علیکم. کوی کاکە ڕەوف. وعلیکم السلام. یا خوا خێرێ. ئەتوم دیت مرتاح بووم. کورە ئەلو ئەمن نارێی. دە فەرموو دانیشە. فەرموو دانیشە. یاخوا بەخێر بێی. خوا حافظ کە. بەخێر بێی ڕەوف. وەڵا العەولە براژن کوی باشی. سلام ماڵ مندار کونا. یا ڕێی باجی براژن ئەی وەخت کۆی. کورە وەڵا وا چاوەڕێ ڕەحمی خوای دەکەم. بە من بڵێ چت کردەوە لۆ مەوزوعی نازمی. بوو هەبوو مالێکی هەندە باشن هەندە باشن. خوایە. ناوبانگیان لە هەموو دێکی هەیە. بزانە نەمگوت. ئەو دە ژنە بیبینە حەین گلۆپ و گلۆپ ئاوا دەسوتێ. وەڵا. بەژنی درێژ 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 ئەم دی چەند درێژە. ماشەڵا. هەندی من درێژە. ئەوە ژنە هەسپا ژنی پێ دەرێنەوە. کە ڕاست بی. ڕاوە چاوی ئەم ئەم بن پیارەیە. وەڵا. ئەو برۆیە ناسک و نازدایە حەین مانگە مانگە هەر هەر. یەعنی مەلیکە جەمالی دیتەوە. تخوا مەلیکە جەمالی. یەعنی لە جوانی وەسفی ناکری بێ وێنەیە. کورە ڕەوف وەڵا ئێرە و عەسمانی مەمنونی تۆ. ئەرێ وەڵا ئەوجا کاکە ناوی خوای لێ دەنین لە بۆ نازمی دەچین داخوازی. ئەوجا با نازمی گاز کەین دوو قسە گاز کە بزانین چ پێ دەین. نازم نەزنوس. باوە گیان. نزە دە وەرە بابە وەرە. داوای لێبوردن ئەکەم تۆزێ مەشغوڵ بووم. مامە ڕۆ بەخێر بێی. خوا بکارێ باش. یاخوا بەخێر بێی. خوا بکار بی. قوربانە مامە گیان. کوڕم. بەلێ. ئەوە مامت ڕەوف هاتیە. جا من هەر ئەو مامەم هەیە بڵێ بمرە مردوو. تەواو تەواو کوڕم. ئەوجا ئەوە کوڕم ئەوە ژنەکی لۆ تو دیتەوە. داوای لێبوردن ئەم ژن نایە. کوڕە دە گوێمان لێ ڕاگرە بزانە تۆ ژن لۆ دیت عەینە مەلکە جەمالە. بەڵێ بەڵێ. دەرێ بەژنی وەکی دار خورمایە. ئەوە دەم و چاویتی مانگ 14 لە عاسمانێ. کورە دەرێ ئەوە چاویتی بم پیالە وێل کەپی سەیارەی ڕوومەت سۆر عەینە پرتەقاڵ. جا ئەوەی کە مامم دۆزیەتەوە کونە پەپووە. کورە کەنە پەپووە چ داتێ زۆر عەجیبە. عارفی تەمەشاکە کونە پەپووی چ تەمەشاکە. لا عەیبە. ماشەڵڵا ماشەڵڵا. وەڵا من ژن نایەنم باوە. قومری قومری ئەوە ژنە قومری تەمەشاکە. پیاوکە قەیدی نا ڕێک و پێکە جوانە بەس بە زۆری نابی لێی گەڕێ ئێستە باری ئەوەی نمایە بچی ژنی لۆی بینی بەخۆی با بینتەوە. تەمەشاکە کوڕم. ئەزانی چۆنە بەخوا باوکە من تەماشا ناکەم من بە دڵی خۆم هەڵیەبژێرم. خەڵاس. بەس تەمەشاکە تۆ. قەی تەماشای ئەوە چی ئەو چی ئەو جا ئەو چاوەنە؟ لێی گەڕێ پیاوەکە زۆری یەعنی ئەوەیە کە ئەوە بابە. پێی جوان نییە تۆ؟ نەوەڵا نامانە. نەوەڵا مامە گیان داوای لێبوردن دەکەم من ژن نایەنم من بە دڵی خۆم نەبێ هەڵی نابژێرم. تەواو یەعنی ڕەوف. براژن ئەوە پێ جوان نییە گوڵم. قەیدی نا ڕەوف جوانیش بێ ئەخاوە بەخۆی دەبینتەوە بە دڵی لێگەڕێ خۆی. قومری نامانەوێ. بە ناوی خۆم و عایلەی خۆم ئەو عایلە فاشیلەی خۆم نیە داوای لێبوردن لەو عایلەی دەکەم لە ماڵی کیژەی بلێ کاکە ئەوانە عایلەکی موتەخەلیف و فاشیلن حەز ناکەن لەگە عایلەکی مسەقەفی وەچون تێکەڵ بن باشە ئەوانە زای چیان دەوێ ئەمن پێ دەلێم چیان دەوێ ئەوانە عەلمۆدەیان دەوێ بابا عەلمۆدەیان دەوێ بابا ئەوانە عەلمۆدە ئەدەێ ڕاستیە گەدا ها ئەدی ئەوە دەوێ ئەوە دەوێ ئەدی وەش دەێ یومە عیون حەڕەک هەستە بابا هەستە هەستە شت خۆری بین هەستە گۆلش وەکت نتلاگە ئەوە خرفای چه؟ خرفای پیاوەکە ئەدی ئەوەتان دەوێ نا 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 ئەوەمان نایە ئەوەمان مەسەڵەم ناوێ. ئەڵێم ئەم قۆزی خۆم با سەرف نەکەم لەوەیە. ئەدی قۆزی خۆ چ قۆزی دەیە تو باشە، کوڕم ئەتوو ئەتوو بچێ ناو شێتان شێتخانە دەرت دەکا ئەمن نیە تۆبە چیتکە تێکەلی شیوانە نابم ئاتوش نییە چیتکە ژنمان لۆ مەبینەوە بابا دەشبینیەوە یەکەچی ڕەقی زەمان لۆ بینەوە هەزار. بابا دانە بۆمان بابا. باوکە گیان ئەخر من گوناح نییە ئەم هەموو قۆزی خۆم لەوەیە سەرف بکەم. کورە بەس بڵێ قۆز وەڵا هەموو سەر ژێلاکت دەشچێنم. چی لەو کوڕەکە عەیبی تێوە ها هەزار ژن لۆ عالەمێ دیتەوە هەموو سەرکەوتوو بووینە ئەتوو چی ئاخر ژن لە ناوێت ئیسپرینجی ناسوڕێ بابا ئیسپرینجی ناسوڕێ کو باشە عەبۆی برا ئەم چ بۆ مالێ برم ئێستا من کاکە زۆر داوای لێبوون دەکەین حەز دەکەی دێین سوڵحیان لەگە دەکەین پارەش دەدەم بەس وازمان لێ بینن باشە باشە کاکە باشە ئەم جارەکە ئەم ژن لۆنگۆ بینمەوە تۆبە تۆبە هەتا دنیا مایە ئەتوو مارم داری خۆ لە مزگای مات خرانە بێ وەڵا وەرە نا وەڵا مەفلی کاکە سەرچاوم. بەخێر چی ئەو لەو کوڕ خۆت دەشچینی ئەوەندە؟ باشە باشە بۆ ئەکەی باوکە تۆ؟ باشە وا باشە وا لە پێش کاکە بۆ حیا و ناموس. ئێ من ژن نایەنم کاکە بە دڵی خۆم نەبێ نایەنم. خەڵاس تەواو خۆ منداڵ نیە با بە دڵی خۆی بێ بەس بەس پیاوەکە عەیامان چوو. بزانەوە پێت دەرێم کورە هەتا یەک هەفتەی دیکە ژنی نەینی ڕازی نەبی ژنی بینی لەو ماڵەی ناژی باشە فڕێت دەدەمە دەرێ تێگەیشتی؟ ئەی ئاخر باوکە وەڵڵا ئەزانی چۆنە خۆیشت بە زۆر ناکرێ بێ من دڵی خۆم داوای کا. ئەوە ئەمن قەراری خۆم دا ئەوجە تو پیاو با تا هەفتەکی ژنی مەینە. وەڵایی من ئەڕۆم ئەو دیو دایکیان. لۆ کوڕم. ئەچم لەگەڵ couple ەکەم قسە ئەکەم. couple کێیە؟ couple. لەگەڵ خۆشەویستەکەی خۆشەویستەکەی. بە یارمەتی باوکی گیان. خۆشەویستەکەی. بە ڕۆفیش بڵێ تەداخولی من نەکا. باشە کوڕەکەم. ڕۆشتنی. خۆشەویستەکەی منە. خۆشەویستەکەی لە خۆی قسە نەکا دەبێ کارە گەنجە. شتە پسکە دەبەی بابە. لۆتەوە لۆتە پس دەکەم لۆ. پسکە قومری. خوا کوڕی منە کوڕی توشە. قومری. هەستە. هەستە بڕۆ چایەکەم لۆ لێنە هەستە. با خۆشەویستم بکەرەوە عالەمە حەڵال ئەوێ حەرامە وەڵڵا. خۆ لە کەی نێڕا فێر بووی تەپڵ دەبتە خۆشەویست کچێ. خۆشەویستی قڵیتی قڵ هەستە بڕۆ قڵیتی. بەشکەم دەینی. لە قلم نان دەزانێ قۆمری.